براکەشم زابتم بووم، 7 ساڵم پێشمەرگاتی کردیە، بەڵام ئەوەندەیە لێ پەشیمانم، خۆزگە هەر یەک دەقەم نەکردابایە. ئەمە لۆ ئەو عارەمان نەکرد و ئەمە لۆوەمان کرد کە خەڵک بحەسێتەوە، نەک خەڵک لە ئەزیەت بی و خەڵکەکی لەسەرەوە تێر بخواتن. بەڕاستی بێزارین، بەڵام ئەوەندەیە هیچمان لە دەست نایە و. کاریگەری کردۆتە سەر ژیانتان ئەو دواکەوتنی مووچەیە؟ ئەدی چۆن؟ ئەدی ئەرێ وەڵڵا بابی من، ئەرێ وەڵڵاهی ئەگەر لە برسان نەبیتن سبیانان زوو نایەین، ئەوە باقە و بە کەیفی خۆمان ڕۆژەکی دێین، بەس ئەوە یەکەم ڕۆژ هە دەرێن مووچە هاتیە دێین خڕەبینەوە، لەبەرئەوەی نەبوونین، ئەگەر نەبوون نەبین بەخوای بە 10 ڕۆژ و دەی مانگی 15 مانگی 15 ڕۆژ کەوتە دێ. وەزعەکە ئەوە لۆ هەندەکی بوو، لۆ ئەو کەسانە بوو کە ئەمەیان بەگرتن دەدا، لۆ ئەو کەسانە بوو کە بەڕاستی لۆ ئەو کەسانە نەبوو کە ماندی بوون و کە قوڕیان بەسەری بوو. ئەمە ژیانی گەنجاتی خۆمان لەسەر دانا، کەچی ئێستاش هەموو کرێچی و هەموو نەبوون و هەمووی بەو وەزعەی مووچەمان دەدەنێ. بەڕاستی هەندەکیش بە دەیان سەیارەی چاکی لە بنە و بە دەیان کۆشکی هەیە. داواکاریمان ئەوەیە ئەگەر خۆت چاک بکەن، ئەگەر خۆت چاک بکەن گەلە باشە، ئەگەر خۆت چاک نەکەن ئەو هەر لۆ کەس نچتە سەری و ئەو کورسیەش لۆ کەس نیە هەتا سەری و باشتر وایە خزمەتی خەرکی خۆیان بکەن و ئەگەر نا پەشیمان دەبنەوە.